ئەم هەڵبژار ناوکێشی سیاسی لە هەرێمی کوردستاندا گۆڕی یان تەنها هەڵ و گۆڕی دەنگەکانی گۆڕان و یەکێتی بوو. ئەنجامی ئەم هەڵبژاردە پێگەی یەکێتی لە نێوان گۆڕان و پارتی دابەرەوکوێ دەبات. ئایا یەکێتی بۆ قۆناغی داهاتوو لەگەڵ هاوپەیمانە ستراتیژیەکەیدا دەمێنێتەوە یان ڕکابەرە توندەکەی هەڵدەبژێرێت؟ ئەمە شکستێک بوو بەسەر یەکێتی داهاتوو کارەکەی بزوتنەوەی گۆڕان بوو یان دەرەنجامی سیاسەتی سەرکردەکانێتی. بەرنامەی تەباو ناتەبا ڕۆژی چوارشەممە کاتژمێر 8:05 خولێک ڕاستەوخۆ لە شاشەی NRT پێشکەشتان دەکرێت.